بەرزان لە دواتۆ گفتوگوی ئەمڕۆمانە میوانداری بەڕێز دکتۆر بەختیار کەمال تاڵەبانی مانکرۆکە بە ڕێزیان مامۆسای زانکۆن بۆ ئەوەی کە قسە لەسەر هونەری مامەڵەکردن یاخود قسە لەسەر ئەوکەین ئێمە چۆن بتوانین خۆمان بگونجێنین لەگەڵ ئەو کەسانی کە ڕۆژانە بەریە کەوتنمان هەیە لەگەڵیانە ئەگەر بێت و ئێمە مامەڵەیەکی تەندروست لەگەڵ ئەوانە بکەین ئەوە چ کاریگەریەکی بێت لەسەر ڕاوتی ژیانمان بەگشتی بۆ ئەوی کە وەڵامی ئەم پرسیارانە وەرگین ئەتوانن بینەری ئەم تەوەرەمان بن دکتۆر گیان سڵاو لێ بێت زۆر بەخێر بێت سڵاو ڕێز بۆ بەڕێزتان و ڕێز و خۆشەویستیم هەیە بۆ بینەرانی عزیز زۆر سپاس و ئامادەبوونی تۆ دکتۆر دەستوێکی گفتوگۆکانمان قسە لەسەرەوە بکەین ئێمە کە باز لە مامەڵەی تەندروست دەکەین بۆچی ڕەنگە زۆر کات بڵێین هونەری مامەڵەکردن کەواتە مامەڵەکردن خۆی لە خۆیان هونەرە پەیوەندیکردن یەکێکە لەو هونەرانی کە لە جیهانە هەیە لە هەموو کەسە سەرکەوتوەکان ببیستە و ببینە و بخوێنەرەوە باسی ئەوە دەکات کە چۆن توانوێتی هەڵچووکەوت بکات چۆن توانوێتی معامە بکات چۆن توانوێتی وەکوڵێت پەیوەندی دروستکە لەگەڵ دەوروبەری هونەری مامەڵەکردن هونەرێکی زۆر گرنگە لە بینی تاک لەگەڵ تاکە لەگەڵ تاک لەگەڵ ژنگەیە لەگەڵ تاک لەگەڵ چواردەورە ئێستاکێ تۆزی قسەکە فراوان بکەین ئێستاکێ کە دەیخوێنیتەوە ئەم بابەتە دەخوێنیتەوە لە جیهانە کەمتر مامەڵەکردن لە بینی مرۆم بۆ مرۆڤ تەنها حەسرەکرێت ئێستا باسی ئەوە دەکرێت مرۆڤ چۆن مامەڵە دەکات لەگەڵ ژنگەیە چۆن مامەڵە دەکات لەگەڵ نەفسی خۆیە چۆن مامەڵە دەکات لەگەڵ ڕابردووە چۆن مامەڵە دەکات لەگەڵ داهاتووە چۆن مامەڵە دەکات لەگەڵ غەیبیاتە چۆن مامەڵە دەکات لەگەڵ ئەو شتانەیە کە بەردەست نییە یعنی تەنانەت مەسەلەن هەندێ جار باسی ئەوە دەکرێت کە بە گوێرەی بیرکردنەوەی مرۆڤەکە بە گوێرەی تێگەشتنی مرۆڤەکە بۆ ئەم جۆرە هونەرانە بۆ ئەم جۆرە پەیوەندیانە ئەو وەختە حاڵەتێکی دەرونی خۆش و ئاسوودە بۆ مرۆڤەکە دروست دەبێت کەواتە خاڵ یەکەم با ئازیزان کە سەری بەرنامەکەمانەکەن وا نزان کە هونەری مامەڵەکردن تەنها مرۆڤ بۆ مرۆڤە مرۆڤی وا هەیە هونەری مامەڵەکردن نازانێت لەگەڵ جنە لەگەڵ مەلایکەیە لەگەڵ شەڕە لەگەڵ خێرە بۆیە هەموو ڕۆژێ شەڕێتی لەگەڵ خۆیە ئێستا لەم ماوەیە لە کتێبێکا خوێنەوە باسیەوە دەکاتە لەگەر مرۆڤ بەس ئەوەنە بزانێ چۆن مامەڵە لەکات لەگەڵ قازانج و لەگەڵ زەرەرا چۆن مامەڵاکە لەگەڵ شەڕ و لەگەڵ خێرە ڕەنگە زۆربەی ژیانی خۆشبەختە دکتۆر ئێمە چۆن زانیاریمان هەبێت لەسەر ئەو هونەری مامەڵەکردنە لەگەڵ هەموو ئەو بابەتانەی کە تۆ باسە لێوە کرد بەتەنها مرۆڤ و مرۆڤ نەبێ ئەوە زۆر شتێکی زۆر باشە تەبان یەکێ لە خاڵەکان کە زۆر گرنگ و مهمە هونەری مامەڵەکردن بە خوێندنەوە دروستە بێت خاڵی یەکەم هەر بە ڕێزێک بیەوێت چۆن بتوانێت ئێستا گەنجێک سەیرمانەکاڵە من سەرەتای تەمەمەوە 20 ساڵ 22 ساڵم کوڕم دەڵێم تۆ تەعاملی تۆ لەگەڵ کوڕاشت نییە وەکو تەعاملکردن بێ لەگەڵ کچاکەواتە تۆ دەبێت لەگەڵ ڕێگەزی بەرامبەر بخوێنیتەوە دەبێت بزانی ئافرەت چۆنە هەسوکەوتی چۆنە قسەکردنی چۆنە سروشتەکەی ئەمە یەکەم دووەم دایک و باوکێ کە سەیری بەرنامەکەمانەکات تا ئێستاکێت تەمەنیان 20 ساڵ 25 ساڵ 30 ساڵ بوو وەکو کەپڵێک لەگەڵ یەکابوون وەکو ژنومێردی لەگەڵ یەکابوون ئێستا تازەکی مناڵێک دروست بوو مناڵێکە کە پێنج مانگە شەش مانگە ساڵک ئەمەش بۆ خۆی خوێندنەوەیەکی زۆر گرنگی پێویستە کە ڕەنگە لە ڕێی کتێبێ و بێ ڕەنگە لەگەڵ ڕێی ڤیدۆ ڕەنگە لە ڕێی بەرنامەوە لە ڕێی هەشتەوە کەواتە خاڵ یەکەم بە گوێرەی هەموو باسەکان کە دەکرێت خوێندنەوە بۆ خۆی خاڵێکی گرنگە کە فێرت دەکات یانی بەسم بە ڕێزێکە لە دکتۆر من زەرەرم هێنا و دەستم لە ژیان شۆردووە ئەمە خوێندنەوەی نییە بۆ فەشەل مەسەن بە ڕێزێک ئەڵێت دکتۆر من لە زەواجێکا فەشەلم هێناوە بە تەمام لە ژیان مەقەت زەواج نەکەم نە ژن بێنم نە شووکەم ئەمە خوێندنەوەی نییە بۆ تەلاق وشەی تەلاق یانی چی هەل لە دینە کە خالق دایناوە بۆ چارەسەرێکی زۆر باش دایناوە مەزبوط کەواتە کە خوێندنەوت نەبوو بۆ وشەکان بۆ واچاکان بە دڵنیایی لێی تێناگەی خاڵی دووەم تەجروبەی ژیان ئەو کەسانی کە زۆرترین هەڵسوکەوتیان هەیە لەگەڵ خەڵکە زۆرترین بەریەکەوتنیان هەیە لەگەڵ خەڵکە زۆرترین خوێندنەوەیان نەبێ بۆ خەڵکی تەجروبەیەکی باشتر و چاکتر وەرەگرواتە خاڵی دووەم کە زۆر گرنگ بوو تۆ لە واقع یعنی بە نەزەری هیچ نابێت یعنی تۆ بە نەزەری هەر لە دوورەوە سەر ڕەنگە خەڵکە بێ سەیری تۆ بکات ئەڵێ بەس بمزانێ ئەمە بۆ ئەم بەرنامەوە نە بەساقاتی پێشکەشەکان نەی ڕۆی واوای لێ بکەیت بۆ لەبەر هێشتا نهاتۆتە سەر ئەم مێزە و لەبەردەمی ئەم چوار پێنج کامێرەیە و یەکێک ئاوا ئاکا و یەکێک ئەڵێ فلاش و یەکێک ئەڵێ ستۆپ و یەکێک ئەڵێ پلان و یەکێکش لە ناو گوێچکەی جەنابتۆ قساکە بوو بکەواتە خاڵی دووەم کە زۆر گرنگە چوونە ناو واقعەکە و چۆنەتی هەڵسوکەوتن و چۆنەتی تەعاملکردنەکە ئەمەش بۆ خۆی هونەرێکی مامەڵەکردنت فێر دەکات جا هونەری مامەڵەکردنەکە بۆ نووسن بەڕێزێک گەنجێکی جوانە زۆر جارم بابەتانەمان باس کردو گەنجێکی جوانە خەریکی دارە و قسادە هەتا نەچێتە ناو کاسبی و هەتا هەفتەیەک نەچێتە حەوزە وشکەکە و ژێر وەکۆڵە دارەسوتاوەکە و ژێر پردەکەی سلێمانی و یان شێخەڵای هەولێر بە تەواوی تێکەڵاو لەگەڵ دینارە نەکا لەگەڵ دۆلارە نەکا لەگەڵ قازانج و زەرەرە نەکا تێکەڵاو نەکا لەگەڵ ئەوەی کە هەموو سوێن خواردنی یەک شرت نییە ڕاست کرد
هەموو سێبەسێ تەلاقم کەوتبێ بە تەلاقی نازانم چیە باران بە کەوتبێ نازانم شت نییە ڕاستکە و ئەوەشی ئەگەر وتی نهایەتی بیست شت نییە هەر ڕاستکات لەوە چێ بڵێ نهایەتی بە بیست لە ئاخیرە بە 2000 بداتێ بە 3000 بداتێکەوەتە ئەوەش بخۆی خاڵێکی گرنگە زۆر جاگەنجی وامانێت 4 ساڵ 5 ساڵ ئیدارە اقتصادی خوێندووە نە من مژدەی دەدەمێت نە هێشتاکە فێر ئیدارە بووە نە فێری اقتصاد بووە ئەمە دووە خاڵی سێم کە گرنگ و مهمە ئەوی شەوەیە کە مرۆڤ لە تەمەن کاتێک کە پەیوەندی دروستە بێت لە سێشت تێناپەڕێ یەکەم من کە دەینێرم یەکێک کە وەری دەگرێت وە پەیامەکەش کاتە گەر هەر بابڵن هەر سێ نەفەرەکە هەر سێ جیهەکە هەر سێ ڕوانگەکە ئەگەر ئیشی لەسەر بکرێ زۆر باش و چاک و مەزبووتە بە تایبەتی کە لەم قسەی ئەمێ ئەوە باسکەم ئەویشەوەی پەیامەکە پەیام بریتە لەو وشانە لەو وتانە لەو قسانە لەو تعبیرانە لەو دەربڕانی کە لە بەیری نێردەر و وەرگرا هەیە نێرەر منم سە پەیامێک دەنێرم بۆ تۆ وەرگرت تۆی ئەو قسانی کەیسە لەم بینەیە دەیکەین ئاگام بێ مەسم هەنێ قساکەم تۆ سەرم بۆ لەقێنی بۆ لە بەرۆ چێ لەوە چێ قسەکەت بەدڵێ بەڵام بە دڵنیایی و هەنێ قسەی تر بکەم کە ڕەنگە لە مۆزوعەکە دەرچێت تۆ یەکسەری بڵێ دکتۆر ئەف لە مۆزوعەکە دەرچوین با بگەڕێنەوە بکەواتە پەیامەکەش بۆ خۆی زۆر گرنگ و مویمە ئەم پەیامە چۆن دەگەێنی جام پەیامەش بۆ کۆڵی قسە زۆر هەڵدەگرێت زمان دەورە بینێ وشە دەورە بینێ تعبیر دەورە بینێ زمانی جەستە دەورە بینێت ئەو وشانەی کە تایە بەکارێنیت بەسن زاراوەکان تایە دەورە بینێت شێوازی دەربڕینەکان دەورە بینێت نەغمەی سەوت ئێساکێ دەورە بینێت هونەری دەربڕینیانی لەم ماوەیە ئافرەتێک تەلەفۆنی بۆ کردم ئەڵێ دکتۆر حەزەکەم چارەسەرێکم بۆ بکەین من هەرچییە کەڵەم خەسوون بە عەکس تێگە یعنی دوای کە هەندێک قسەم لەگەڵاکرد مناقەشەم لەگەڵاکردم ئافرەتە لەوە چێت لە ماڵێک بوو بێ خانوکی گەوریان بێت هەمیشە بە دەنگی بەرز قسەی کردووە ڕاهاتووە بە نەغمەیەکی بەرز قساکە بۆیە هەر ئامۆژگاریەک و هەر قسەیەکی خۆش بۆ خەستویەکە خەستووی لەوە چێ وابزانێت کوتەکە دابەسەریە وابزانێت بە ئەمریکا کەواتە نەغمە دەورە بینێ تعبیر دەورە بینێ شێوازەکان دەورە بینێ هەتا یەکێ لە شتەکانی تریش وەڵا دکتۆر من قسەم حەقا بۆیە ڕەقەوتم ئەمەشە بێ لابدەی ئەمەشە بێت لا بدەی لەگەڵ دەوروبەرەکەواتە جاری و هەیە شێوازکردن وشەکانیبەر دڵنیایەوە شێوازی دەربڕینەکان شێوازی وتەکان کات و شوێنەکان دەورە بڕێت بۆ ساکێ بەداخەوە زۆرێ لەو کەسانی کە وە کۆڵێت باجی شوێنەکەی خۆیانە دەن کارەکەی دەن زۆری چەند هونەری مامەڵەکردنە ینی بۆ گەنجە جوانەکانمان کە سیرم بەنامە دەکەنیم زۆر جار پەیاممان بۆ گەنجڵین گەورەکان تازە تەمەێکمان بەڕێ کردووە زۆر جار کە گەنجێک لە ئیشێک دەرەکرێت زۆر جار لە گەنجێک وە کۆڵی پاشقولێکی لێ درێ زۆر جار لە گەنجێک عقدەکەی بۆ تازە ناکرێتەوە ناڵین سە لە سەد بەڵام زۆر جا سە تا 50 تا 60 هونەری مامەڵە نەکردنێتی ینی زۆر بەدەگمە من یەکێکم بینیوە من زۆر لە خستخان ئەهلیەکان و لە حکوومەکانیشم کردو زۆر بەدەگمە یەکێکم بینیوە بڵێن وڵای فلان ستافمان دەرکرد لەبەرەوەی بۆ نمونە مثلن فلان زانت نازانیان دەرزی لێدان نازانێت هەمیشە وتراوە فلان ستافمان دەرکرد چووکە قسەکردن نازانێت چووکە تابیری ناخۆشە چووکە قسەی زۆر ڕقا چووکە نەهونەری هەڵسوکەوت نازانێت چووکە نازانێت چۆن لەگەڵ هەڵسوکەوتەکانە قسە باشە دکتۆر لە هونەری مامەڵەکردنە چەندە گرنگیشە ئێمە گوێگرێکی باشیش بین لەو کاتانەیە هەر لە چەند ڕۆژی ڕابردووە ئەو کەسانی کە سۆسیال میدیا بەکارێن ڕەنگە بینەری ئەم ڤیدیۆی ببێتن کە من باسیەکەم دوو مناڵ لە قوتابخانەیەکە بۆ نمونە دەنگە دەنگیان بۆی تر بۆتە عاجزیان ما مستابە ڕێزەکە هێندە بە جوانی گوێلە و دوو مناڵاک دێ هێندە بە جوانی دواتر وایە لێکا کە پێکیان بێنێتەوە ئیتر یعنی تۆش حەزەکەی بۆ نمونە بەو شێوازەوی حەزەکەی کە کەسێک کێشەی کێبێت کە گرفتێکێ بێت تۆ بتوانیت بە گوێگرێکی زۆر زۆر باش بین هونەری گوێگرتنە تێدابێت بووی کە دوجار بتوانیت کێشەی ئەو کەسانە هەل بکەیت کەواتە چەندە گرنگە ئەگەر ئێمە بتوانین مامەڵەیەکی گونجاو لەگەڵ کەسانی بەرامبەرمانە بکەین لە هەمان کاتیشە گوێگرێکی باشیش بین بۆ کەسانە هەموو زانستەکان کە لە بواری دەروناسیایە و ئەو گەزانستانش کە زۆر جار قسە لەسەر گەشەپێدانی مرۆیی دەکەن دەڵێ مرۆڤ زۆرێ لە کاروکردەوەکانی زۆرێ لە بەهرەکانی کە وەری دەگری لە سە تا هەفتای بەوانەیە کە دەیبیستێ و دەیبینێت سە تا سیەکەی تریشی پرۆڤەکردنی خۆمە واتە کە من ئێستا دکتۆرم سە تا هەفتای هەموو ئەو شتانی کە دەیزانم لەوانم وەرم گرتۆ کە دکتۆرەکان لە بەرچاوم کردویانە یاخود پیان وتومە بۆیە ئەگەر هەر مرۆڤی بەڕاستی گوێگرێکی باش نەبێت دەتوانین بڵێن دوو لە سەرسەی زانست و زانێرەکانی لەدەستدا و هەر مرۆڤێک هەمیشە تەنها و تەنها وە کۆڵێت بیەوێت قسەکانی خۆی بێت تەنها و تەنها بیەوێت عینادیەکانی خۆی بێت تەنها و تەنها بیەوێت پەیامەکانی خۆی بگەێنێت پەیامی خەڵکی تر وەرنەگرێت بەڕاستی هونەری مامەڵەکردن نابێت ینی هونەری مامەڵەکردن ئێمە وەکو باسمان کرد لەسەر تاوە لە زۆر بێشتەکانە تۆ دەبێت بزانی چۆن گوێ دەگری لە شتەکان چۆ مەعاناتەکان چییە ینی هەر لە ژن و پیاوێکەوە بیگرە کاتێک هونەرێکی مامەڵەکردنی زۆر باش و چاک و مەزبووتە کە گوێگر بێت ینی ئافرەتی وام
من بینی و بیستو و لری پیمانگای خوم زور جدانش مالا والله ای دکتور بوشم نکرد بس حزه کم جول معانات کم بکری هر اون بله باشه ولا خور راست کی با خواب سکت تواوا هستی پیدا کم هست با معانات کت کم بس بود نکم ولی مشکل نیه یعنی الله جاری وای مثلا دوایش تیکی لیا کم بس نلیت بسه چون کوتی بسه یعنی تو درجه کت داخل و تو هم معاملات نیست تو مدام معنای تو برانبر ضربی صفر کرد یعنی لمنالی شهر وای لمنالی شهر وای برو آوانی که منالانی که زور بی زارو به طاقت که توشی آواه دنبن ریسو شامیدیا و توشی حالابن یعنی کتیه که بونه توشی علاقه کی ناریکو نرواده به لگال کره که زور بی کد معناتی که بوه معنایاتی که هبوه و کالشتی که هبوه به چاقی یعنی به خرابی استویی باتی بکه استویی که جویلی بگری مثلا بهره که بوی استویی جویلی بگری اگر گورانی اگر شعر اگر پخشانه کسی گنا بوله مالو جویلی بگری گنجی کلی پیا بوله فیسبوک باشانو بالی حال داو تویی اوی که توی ایلی ماشاءالله لبینی نیا بوی هوان شو سرکی خاچی خزانو توشی کشو ناراحتی کرد. فراخی که بوی درست با. بالضبط. که تو هنری جوگرتن هنری اوی که بزنی خلق چی دلیت بزنی خلق معناتی چی استی که ل یکی لکیشکان که قصه دینیت که تیکاری کن با سیاست شو براستی یکی لکیشکانی خلق گلی لحکمت کال حکمت جو نگری حکمت جو نگری یعنی جو نگری وزیر جو نگری رئیس جو نگری سرک جو نگری سرک باش جو نگری مثلا برو لدایره کانه که کاتیک باسی مثلا فلان بر رو برده که علت شون علت باب باب برو عملی نمینید خب به حیاتی آمده نیه دود قدانش به دیار تو ها خلق به تمام نیه مدیر پاری به سرعت توزیع که یعنی تو مدیری ام مؤسسه کورسات خود تو به تمام نیت هم دقیق ل معاش که خود زیاد ربط داده بله معاناتی که تیا جود لیر بگیری و هست بلایی کم و تیت بگینه که چون و چون نیه رنگ تو مثلا بله ولای من همو روزی پیم نکرد ساعت دل روزی کنیو آماده بم کات کم بو زیاد و کم کن ای خود تو دبی که برای جو بگیری تو بلانی کم و بم جو گرتنش تا را دیگ نظری کی بود روز بی تو و فکریک بتوش بده بو کلاوت ساعت ده بلام کوات اگر جو نگرید و دنیای و عادت جای هنری جو نگرتن یکی لخرافی کی چیه کتیبه کشی باسی هنری جو پیان دانه ده بلام تیکل اکلی به میه علی عادت کم رو اگر هستی کرد دوربری جوی ل نگرین کوات اتوماتیکیان ببيع وي كتوشد بي اوتوماتيكيا لمش كادرو سبي كتو اهمال كرابي كبرانبر حسابت بونا كبرانبر توشي كبر بوا كبرانبر خوي بس شد ازانيه يعني تو جاري وائل لشوين يكا لمؤسسي كا يكيك زور با تكبرو بفي زل ازاني معنى علم دوائي بو دركي وانيه بلا ام نري بكاد نينا وبداخوا بو يكي شي خبر كحن او دكتور بو باستي اون نمونه ام كرد اون نمونه بيقمان هيني پيش سردمي كورونا تو اقل تمنى كي مناليه و بون منالا كان ياخد خطابي كان وارا بيني كا جوه لكيشو معاناتي كسكان یعنی تر بگری لدواجاری شاگوگری که باشی لدره چه تو دواجاریش اتوانید معامله که تندرست و گنجاو لگل کسانی دارو براب کن دکتور بشه آزده که گشتی ایتر معامله لهر باره که بیا خود لهر باره که بیا که خود بسته لیو کر ایم بتوانید معامله که تندرست و گنجاو کن اولو که اتانه چه کاری گریه که لسر رو تیجانی ایم درست کرد نری معامله کردن پیش هموشت یک بو خو من بیجگ بو برابر یعنی کاتی که من معامله که باشه کم پیش اوی خزانم چه جیلی ورگیره من خوم نامرتاح و ناسوده نب. پیش اوی نخوش کنم چه جیلی ورگیره ل نورینگ کنم من خوم آسوده دب. پیش اوی ک کسی ک کارمندی ک موظفی ک خالقی کی کمال گاه چه جیلی ورگیره بو خوم آسوده. وقتا خالی کم همو ابرزانی ک بنابی اوی قسم حق بوی رقاب بنابی اوی ولای جام من چیب کم هر خوم زمانم آوا توزه تونه و بنابی اوی ک ولای من توزه هر خوم توزه روم گرجام من دلم به دنیایی و پیش اوی خلق بسوتی خود بم آگرده سوتی که تخلیه کم بابو خومن بجین باب خومن چیش به خومن بدین آسودی به خومن بدین هنری مملکه باشتر چاکر می یکم دوم کمترین بلی کوتن تبه بر برانبر یعنی کاتی که هنری مملکه نیکی زور باشو چاک تبه کمترین توشی کشو ناراحتی یعنی من تحدى كم رنجة أبرزانش كلا دور برم رنجة بدري الجاي أو من هش صالة نورين جمع إلى شهر ثمانية رنجة زور بدك من كي شيء كم لقال نخوش كان نبو بدنج برز نكر بتو بسر ما برز دنج برز نكر بسرع نقل بروي كبل لا فرق بلا آخر اللي زانه وما استعد شيء وبز مرزمة بس هنري ما مال كم زاني يعني كزاني بيتم ترجبوا أجا زاني بيتم أو دقج لسر حق نية بلاني كم بأسلوبك تعامل من قلاك دو تاتيم جانو كان حق نية نقل بروي كبل كاك جان برو تو كيف خوته بولا بولا كي بولا بولا بسر مناك يخوت معاش دو نقدو ختاي من شيء نه يعني هري كي بخوي معاناتي هري كشتكاته خاري دوم زور گرنگا همو او دایکانا او باوکانا او مدیرانا او وزیرانا او مدیر عامانا او برزانی که سیر بانا کنه تنانا دی که کلی هزکانی هفتایا هشتایا که آسی عسکری شا با دنیای هنری مامالا کردن بزانی کمتر بریا کوتنی بیا کمتر پرجدانو بیا خالی سیم ایشکانت بو آسانه بیا
يعني هنري ما ملكردن كدان دراوة هل بيغمبران وكبو من هاتو هل لكتابة كانوا كبو من هاتو لسه كانوا من هاتو بو آسان كردن شكارة إيش كانت آسان يعني هنري ما ملكردن يعني تودي قد بدأ جاري وهاي بريوبري وهاي من أبينم بس بهنري ما ملكردني كزور باشو شا كم تنين غايباتي هي لداركة بريوبري وانا أصلا لم شار استمانيش استنى ككارنتين وزع بلا موكي تريش غايبات وعقوبة دان وبز مرزب خالك شابو هل داخي أو هر ناتو يبقى قيسيا أو بينز زارم ده ببرة بولا برويكا ونري ما ملكتني كي باشي نبو يعني تو بر أم زمانة اللي تو بلي أويكا ساعات هجنيا فصل يا كم أم لقل زمان كتير قبل برة زان وديابا الخلق يدروا يشار من زورة كلار وكفري وراني وطلازية بعدين يعني ساعات هجدين بوي فريا أو بكون برونو دائرة دو دائرة تسكن رحمة تاني ببع بيج موعد حاضر منها لو كاتانا زيادة الهاني كار من دكاية كي شكي خوزي تدع هنري ما مالك ردنكا ويكا شون بتواني بلغة بكار بيني سرچاو بكار بيني وتا بكار بيني قصة بكار بيني دوكيومنت بكار بيني بو ما مالك ردنكا تكواتوش خالكي جرنجا خالكي تركا جرنجا لكاتي هنري ما مالك ردنا إيش كانت باشتر دبيو كاتت بودا غارتها واتكاتي كتو هنري ما مالك ردنكي زور باش وچا كتبو رنگ سي إيش بتلفون بريبكي رنگ ایشک با غزورت بکی ایشک با خسود بکی ایشک با دش بکی ایشک با خزانت بکی رنگ ایشک با یکی از موظفه کانت بکی با بیای اوی که خوش تداخلت کرد بید اما یکی از هنر ما مالک نکان زور باشه چه که که لبواری در نصیب یه رنگ توضیح یعنی چون بتوانی هندی کار به هندی خال کی تلبس فیرید با بیای اوی دقیقه کی کم بیاد او با بیای اوی فول ایج دقیقه کم بیاد او یعنی تو او بر ریوبری کلم مؤسسه یعنی مؤسسه کی تره اگر هنری که ما مالک دنی که زور باشه و چای که به بد نیایه و هندی جار جنابت اتی تو بو مالو شو ببی او دیوتی خود بی ببی او ایشی خود بی شو دانشی برنامه و پیرستی دوسیه برنامه حاضر کی بوم هفته بلام اگر وان بی کدی بو ایر بی رو دست بده که ریکا که چی حاضر بی نه ورقه یک بم دنه کاته هنری ما مالک دنی که ولی دکا کی سمن خلقی لم شارسته من جاری که رم کوت مال رنگ لیرس و بیبینه چون کومل اوراقی دانه بوتی ولاد دکتر ایشی داره هنام ملیره تاویکم و تم بودی که ولای دکتر اونه برای بری باش معنی خودی باب کجی است هکم ها؟ یعنی ام موظف من از آن بدل نیایی و دیناری که زیادتر و نگری رنگ شکر تقدیری کی بودن چه بس هنری ما مال کردنی ام برای بری او نه باش و چاکه هست کات که در صوزه هست کات که اوی امی کات بو پوست و لیدان و بو برای بردن بو خو برای پیش بردنی نه بعد بو خدمتی که خلق که کبر آماده کمال اوراق بین تو مال و حاضری که داده ای که وقتا زور ایشش بو آسان دکات اگر بتو مالی کی باش باشه دکتر هل سر خوگون جاندن و هنری ما مال کردن ل نوان ها سرکانه اما چند دگرنگه و داخل زنین لم سالانه دعای رجی جابونه و کان زور زور بو همیشه با بردام ها سرکان قصه ل سر او کربه و تی بیتیان بونمونه چند سال بدایتی ها سرگیری من همو ها سر کر و بو شر و مشاکل و کشی زوریان ها بو اما بو اگر تو کنه انتوانی و هنری کی معامله گونجا ل گل یک دروس کم بو روبروی او کشو گرفتن ابنو ندی معامله کردن استا او کو جارانی نی زور ش تداخلی تیا کرد بلو موضوع دست یکم جاران پیاوێک بحكم وی دوکاندار بو ئیشێک بوو لە بەدرێژ جایی ڕۆژ ڕەنگە لەگەڵ دوسێ ئافرەتا قسەی بکردای و باقیەکەی هەمووی دەنگی خێزانەکەی خۆی بوو بە ناسکی بە توندی بینی ئەوە ئێستا هەمان فلان هەمان پیاو ڕەنگە لەگەڵ سی ئافرەتا قسە بکە ئەوەنە بە ناسکی و بە لەنجەولاری قسە ئەکات ڕەنگە وەکو لە هونەری مامەڵەکردنەکەی لەگەڵ ژنەکەی بێزار بێت جارانی بۆ نمونە کەسێک ڕەنگە تعاملی لەگەڵ خەڵک زۆر نەکردایە ئێستا تعامول لەگەڵ جواناکەی ناشرینەکەی خەڵکیەکەکەی ئەنواع ئۆشکال خۆی ڕازانەوەتەوە کەواتە ئێستا چێ هونەری مامەڵەکردنەکە زوو زوو ئەپدەیتی نەکەی زووتر باشتری نەکەی چاکتری نەکەی زۆر جار وەکۆڵە گەرد و خینی تێدەکەوێت خەوشی تێدەکەوێت بێ تاقەتی و ناڕەحەتی دەبێت بۆیە ئێستا دەڵین لە بەتایبەتی مەسەلەی خێزانە دەڵین ژن و پیا و بەڕاستی دەبێت زوو زوو ئەم مامەڵەکردنە ئەپدەیت بکات زۆر باشتری بکات جوانتری بکات مەسەلەن بۆ نمونە زوزو در برین خوشویستی بو یک اما مالکردنه باشتر و چاکتره بید کاتی که افرتک دبینی وقتی خوی پیاوگ لکاتی دزگیرانی روژی دجار به قربانی ام جنب بو ایسا با منگ با قربان و بساقی لیه نبیسته که واته هنری مالکردنه که نخوشه بید کاتی که ابینی لکاتی ماره برینه یعن لکاتی سرطای روژانه دجار تلفونی بو کردو ایسا اروات و تلفونه که داخو که تلفونش گلی ها چی تاوی؟ یا خویی چم نه یا خو قابل و کلی خانم نبریو که واته اما یک سری هنری مالکردنه که اگوار یعنی من زود جامن افرت لکه اکتور ما بیاوی پیاوکا بزانه یعنی لپیمانگای خو مالکه اکتور هست کم پیاوکم خوش می نوه بو دایک کم بخوا خوشم نازانم هیچم لێ نەبینیوە ئەڵێم بۆ لەبەرم چەند شتا هەست دەکەم تەلەفۆنم بۆ ناکە جواب تەلەفۆنم وەک جاران ناداتەوە قسەی خۆشم کەم بووەکە دێمە بۆ ماڵەوە جاران نییە لە نوکۆ بۆ نوکۆی گێڕامووی ساڵە باشە سەرم هێشێ نازانم چییە بۆ ئەوەی کە تۆ بڵێ کەسی بەرامبەر منی خۆش نایە ئەوانە
او افرتان او افرادن چون او خالانه که تو باسیلی او طبعا ماشي له كاركان كه افرد يان بتيبتي افرد طبعا پياو زوج جو نه ده تو ز جسمي رختره او جاني رختره او مشكي رختره او دلو دروني رختره او كور عاطفه شي تو ز تنتر له كو پيا افرد بس افرد كه يعني من كه دانش من له باور كوتي دكتور زوج داوله بود نه كم وازم له خوشي كات بو پياو كه شم سنه زاني ام جسيله گل جناب تا كم بلا من ام شتانم بهس فکر دو براي تو چيه يعني وقت تصوري كل سما ما لبشتي أموا ما كابلان كابلان ديني كتير باخي كان جازار خوي بتنا روا كي على خال كتير دخل خوي نباته بذان شان سيناريو دروس كدوا كات خاله كزور جنوب مهم أيش أويك زو زو أبديت كدن يعني ما وقت تصورنا كين أبديت بو منار أبديت بو أما منار تنها لدو صال وسيصار يا كمال دايكو باوك بدوري عدل كم خرابة يعني كم تربى قربان وبساقي جارة كم كتش كجشت شوارد وبانز كم تربى ب أملا ولا كي ما تشكل بس كات قولي وتصور رقعة التوا ترم عذب وحاضر بوشو كده ما العلم لو دقائق يوسي بويك تو دسي بجري أوى من جوز على كورو كبنا وتم باوك كشي كي بانز شان زار بناوي كفلان كفلان دون قول كبا قولي ولا بابك شين دول درمية بخوي بابرو ميوي بخوي بابرو شيرينية بخوي بابرو يقولون مثلا باخي بياسي قراني بين نقلة بين هيك فراغ كينا بقول دوا جارة دروني هي استفي يوسي بفراغك في سی به پیوندی که یکیک بس به چقانه یک دوات چنین بس سلای یک سری که او کلاوی کلو تا سری هر سلای کی بسیط و سری که کلاوی کلو سری بوره بروی پیوندی که لگل دور برات یک چو کاتا حتی او کو بتوان جنومر زوزو اپدیت که زوزو تازه غریب کن یاد گاری خوش زور گرو گو بویم شون گرینگا سلام ماویل کتیبه که خون مواله جاری و هيا یک هفته تعامل کردنی جنوبیا و چاکو و بازم روزم بک اون یک یادگاری که خوش بیل یک تریب خیتا تر یادگاری که لواچه شون یک بیه باخی بیه سردانی بیه نامه یک بیه رسمی بیه شتیک بیه که بین جنوبیا و که زود جراله اپدیت بیه یعنی لروی طبیه والا کمال فایل هی جاری و اکوی تجیره ام فایل کنانه مثلا لبین دو کس ام فایل کنانه بیره خواهد چون رو سرکان جادو توری از گاری بو گرنو زور کسی بو رقصا کشا پیبرم بون مونه لبین دو هاو سرکانه ابینی بون مونه یادگاری گرتو که هاو سرکی خزانه کی تیانی بسی را بردو که یعنی لخوای هاو سرکی یادگاری اگر لگل خوای بگیره تو بس وانا نکامیش بسی را بردو همو یادگاری کن که دیگری تو تارادک تامو چه جیه بس حتی بتواند هر دو اکترکی تیابی باشتر و چکتره یعنی گرانوی فایل زود جر پیوندی کن باقی بیزه که اونی سه حزب کن لیزانن لگرمی هرب جردنه یادی شهیدانه کن یادی هندی مناسبه کن بود که ازانه پیوندی هاولاتی لگل حزبه لگل خلکه پیوندی که بچی با قوت بده کاملا یادگاری کنه دیت و کاملا مناسبه حال دیت. بوی مش بس ضبط لو بواری که بو خزانش دکرد. یعنی اسم اما اس کم بود تو لسای موبایل اوج نما جارن البوم ها بو جناب درنگا تو جی آتونیز نی درنگ درنگ لد مودیلی هشت کان اما البوم ها بو حفظی جاری عائله و خانواده. اوج نما جارن بس تو ز کم بود تو لسای موبایل او خلق تعقتی نیا بون من مثلا کم زود جا تجی خانواده کم کردو علم منعنت شنوانی هال بجیره برو ل مختبر فلان بیش شود چون براسی میونه جاری بود درست کرد. تامو چیجی آو نه که تو اینکه بدست خودت بدست خودت آو نیست تو نام بدست خودت آو البوم ها جاران هبو سیر اکرا همو مانگی جاره کاربان نبود شد نبود مانگی جاره دانستی همو یادگاری جاره با قاچ و جاره با تزدیع که و جاره با کلاو که جاران جاره با جلی کردی که و فلان کات جاری و هبو یادگاری که زو خوش بود جایی که بر دو خیلی بخیز زن کدوم زور راست دست خوش به براسی دکتر قصه کردن لقل براست هلا خوی و کاتکا رو دست خوش به سواس و آمده بونه هلا سر تو را کمان مکو دو این کامنتی خود اگر شتی کی گرنگ مابه بو ام و ببینه لانی بخی تارو فرم من اما او برم که هنری پیوندی کردن استاکی لسای کرونا و لسای ام وضعی رنگ توزه هندی جرکم بو بیتو بلام دلم عزیزانی خوم هنری پیوندی کردن وشه درستی که دنگ درستی که ویدیو درستی که یادگاری درستی که دیاری درستی کرد است از سردمانی که منم بیان کردم خزان و بعضی کوتون چند ناخوش هندی گنجی امسال تخرجی زنکوی او کسی اگنی حفله اگنی گل اگنی اشته اگنی جاری وای کتیب اگ دکری بو فلان کسی که خز مناسی او دوست که ترچوی پولی چواری کالجی فلانی ام کتیبا پیوندی اگر درست که علاقه اگر درست که لعنت نکردی اگر درست که دو بدم نیا و کاریگری دو بوده. زور زور راسته دو بار دست خوش به دکتر یارم برنامه که منو زور جانتر کرد سواز و تایز زنره کنه. سواز و برای من دو من کردی. برای زن ام روش کوی تو رو برگو با تکانی روشی که نتام پیش کشکره به هیوای تندرستی کی باش با ملایک تندش شد بند.